مامۆستا محەممەدی خۆشەویست بجێ. ئەوەی هەڵپەڕکێ هەڕژی. هەوارە بەرزە بێمەیل تۆپ و مژگرێدی هەوارە بەرزە وەی وەی تۆپ و مژگرێدی شیرین خاتوو بێمەیل ئەویشتک برێدی شیرین خاتوو وەی وەی ئەویشتک برێدی کەتانە و کەتان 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 نێراونی کەتانە و کەتان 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 نێراونی کوبیە بۆ بایز بێمەیل یانە وێراونی کوبیە بۆ بایز بێمەیل یانە وێراونی یانە وێراونی. ئای من دوور و تۆ دوور هەردووکمان دوورین من دوور و تۆ دوور هەردووکمان دوورین عالەم دەیزانێ بۆ یەک مەجبوورین عالەم دەیزانێ بۆ یەک مەجبوورین ئای بەلەر زانەکە گیان بەلەر زانەکە یای بەلەر زانەکە گیان بەلەر زانەکە یار بەچی منی کوشتوان یار بەلەنجە و لارەکە یار بەچی منی کوشتوان یار بەلەنجە و لارەکەی. نەماڵم دەوێ نە گەنجی دنیا نەماڵم دەوێ نە گەنجی دنیا باڵای تۆم دەوێ بە تاقی تەنیا باڵای تۆم دەوێ بە تاقی تەنیا ئای بەلەر زانەکە گیان بەلەر زانەکە ئای بەلەر زانەکە گیان بەلەر زانەکە یار بەچی منی کوشتوان یار بەلەنجە و لانەکە یار بەلەنجە و لانەکەی. ئەو ڕیزە ماڵان لە ماڵان گۆوە ئەو ڕیزە ماڵان لە ماڵان گۆوە هەمووم خۆشەوێ بە بۆنەی تۆوە هەمووم خۆشەوێ بە بۆنەی تۆوە ئای بەلەر زانەکە گیان بەلەر زانەکە ئای بەلەر زانەکە گیان بەلەر زانەکە یار بەچی منی کوشتوان یار بەلەنجە و لانەکە یار بەچی منی کوشتوان یار بەلەنجە و لانەکە. دەکا. پێشکەشە بە کاکە نیگزادی خۆشەویست پێشکەش. ئەی ڕێحان خەڵکی هەورامانی، ئەی ڕێحان خەڵکی هەورامانی، ئەی خوایە بمکەی شەو بە میوانی، ئەی خوایە بمکەی شەو بە میوانی. ئەو ماڵای هەمان دڵی ئەڵڵا بێ بەشکم کۆچەکات بەرەو دووا بێ بەشکم کۆچەکات بەرەو دووا بێ ئەی ڕێحان خەڵکی هەورامانی ئەی ڕێحان خەڵکی هەورامانی ئەی خوایە بمکەی شەو بە میوانی ئەی خوایە بمکەی شەو بە میوانی. ئەو ماڵای هەما گەنجی بە کۆبێ ئەو ماڵای هەما گەنجی بە کۆبێ گدایی دەکەم چاو لە تۆ بێ گدایی دەکەم چاو لە تۆ بێ ئای ڕێحان خەڵکی هەورامانی ئای ڕێحان خەڵکی هەورامانی ئەی خوایە بمکەی شەو بە میوانی ئەی خوایە بمکەی شەو بە میوانی. دەنگی هاژەی ڕووبار و یەک ڕەنگی شەوی تاریک و بێدەنگی هاژەی ڕووبار و یەک ڕەنگی لە ناو کوچەی خەیاڵی تۆ بە یادی تۆ بە یادی تۆ هەسەدەی. یاسا و بەرنامە ڕێبازی تۆیە ئەی گۆڕێنەری ڕۆژ و مانگ و ساڵ. ئەی گۆڕێنەری ڕۆژ و مانگ و ساڵ وەزع و حاڵ ئێمەیش بگۆڕە قوربان بە چاتر لەوەی کە ئێستە هەسمان بەڵکو سەرکەوین لە هەردوو لاوە لە هەردوو بوار دین و دنیاوە لە هەردوو بوار دین و دنیاوە. شنەی بەر بەیان دیمەن بە دیمەن باوەشین ئەکات ئەگریجە و چیمەن کیژی خوەرە تاو چاوی هەڵدێنێ دێتەو گوڵی شەو دەردەوێنێ ئێستا داواکارین لە کاک تەهای باتنی خەڵکی ئاوایی هەنیمن بێت و وتارەکەی پێشکەشتان کات. بەناو خوا خەڵکی بەشەرەفی ئاوایی هەنێمن ئامادەبووانی بەڕێز لایەنگرانی نەورۆز و نوێبوونەوەی سروشتی دڵڕفێنی نیشتمان ئەم کاتە و هەموو کاتێکتان باش بە هیوای بەسەربردنی ڕۆژێک پڕ لە دڵخۆشی و بەختەوەری بۆ هەموو لایەکمان. هەروا کە ئاگادارن ئەمڕۆ کوبووینەوە بۆ بەڕێوەبردنی ڕێوڕەسمی نەورۆزی 2717 ی کوردی لە ئاوایی هەنێمن. ئاوایی هەنێمن هەڵکەوتووە لە ناوچەی ژاوەرۆ نێوان سێ شاری بەنرخی نیشتمان، واتە سنە و مەریوان و کامیاران. خەڵکی ئەم گوندە بە دوو زاراوەی شیرینی کوردی یانی هەورامی و سۆرانی خواروو واتە شێوەزاری ئەردەڵانی قسە دەکەن. هاوماڵی و هاودەنگی و برایەتی ئەم مەڵبەندە شیرینە وێردی سەر زمانی خەڵکی ناوچەکەیە. ئەم خەڵکە زەحمەتکێشە و باسەخاوەتە لەو پەڕی بێکاری و نەبوونی دەرفەتی کار و داهات بۆ بژیوی ژیانیان چەندها ڕێگەی هۆشیارانەیان گرتووەتە بەر، یەک. ئاوەدانکردنەوەی وڵات و بوژانەوەی ژینگە و پەرەپێدانی باغ و باغات بە شێوەی مومکن. داهاتی بەنرخی وەک مێوەی توەفەرەنگی، بەی و گوێز و قەیسی و گێڵاس و غەیرە کە یەکێک لە باشترین مێوەکانی وڵاتن. دوو. گرتنەبەری کاسبی ئازاد وەکو کڕین و فرۆشی کاڵا و وشکەبار لە نێو شارەکانی نزیک و دووری ئێراندا. سێ. گرتنەبەری پیشەی سەنعەتیی وستایی لە بوارەکانی مەکانیکی، قەنادی و خەیاتی و غەیرە و هەروەها منداڵان و لاوانی ئەم سەرزەمینە بۆ تێپەڕکردنی پلەکانی خوێندن و وەرزش هەرچەند دژوار بەڵام ئازایانە و هۆشیارانە لە شار و شارۆچکەکانی دەوروبەر دەوروبەری ئێراندا تێدەکۆشن. ڕابوێرە بە سەربەرزی بە نان و ئاوێ سەر دامەنەوێنە بۆ هەموو ناپیاوێ لەم ژینا کە هەر دەمێ دێت و دەڕوا مەرد بە و مەردایەتی مەفرۆشە لە پێناو تاوێ هەر بژین هەر بژی برایەتیتان. ئەو چەپتانە باچکێ تن بێ کوردانە بێ دەستان خۆش. وەهاورن سەوزن ئاون سەرکاون هاژەی وەفراون شاخەی شەتاون. بەزمەن شادیەن عەیشەن نیشاتەن کەیفەن شۆخیەن شەوقەن حەیاتەن. لەم بەشەی بەرنامەکەمانا داواکارین لە دوو بوڵبوڵی دەنگخۆش ناوچەی هەورامان کاک فەرزادی ئەمینی و کاک شەوکەتی مەولوی با بفەرموون. ئازیزان و ئامادەبووانی خۆشەویست، بەڕێزانی خۆشەویست بەتایبەت ئاوایی هونەرپەروەری هەنیمن، ئەو مێوانە ئازیزانە لە دوور و نزیک تەشریفیان هێنا و بەخێرهاتنیان دەکەین، ئێمەیش لەم بەشە لەگەڵ کاکە شەوکەت گۆرانییە پێشکەشی ئێوەی بەڕێز و خۆشەویست دەکەین بە ناوی یاران. ئیشاڵڵا گشت ڕۆژێکتان هەر لە خۆشی و شادیا بێت نۆروزیشتان پیرۆز بێت. فەڵەک ڕەچەڵە و ڕێخەڵ هۆرکنیۆ فەڵەک ڕەچەڵە و ڕێخەڵ هۆرکنیۆ تێخی هەسان ساڵ وە زامڵ شنیۆ مەردەی شاڵیەن وەتەن خاک تەنێ ئەسپەردەی سەختەن دۊر وەڵات تەنێ ئامانێ وە ئامانێ وە لاڵ. ئی جار وڵ مرنم نەکای دووریەکەڵ مرنۆنەم بەخەم پیشکەشتا بوو. ئای ئای جەژنە نەورۆزێن یاران وێ هارن یامانی جەژنە نەورۆزێن یاران وێ هارن یامانی بەرمەیان گوڵان یاران چین چینی جێدامانی بەرمەیان گوڵان یاران چین چینی جێدامانی. ئەما وێ وێ هار یاران وێ هاری شاڵیە بۆی عەتری نەسیم ئازیز غنیچەی ئازاڵیە بۆی عەتری نەسیم یاران غنیچەی ئازاڵیە. شادی و سەوا و سێر یارانی چێنی ژیوای وژێ شادی و سەوا و سێر یارانی چێنی ژیوای وژێ کیان و سۆقاد یاران دڵی تا بوو بێگەژی کیان و سۆقاد یاران دڵی تا بوو بێگەژی. خلخانەی خێفێڵ یاران باوەڕ بێنیش کردن مەینە ڕوونیان ئازیزە وێ ماوای مێردنیە مەینە ڕوونیان یاران وێ ماوای مێردنیە. بادەی وادەی وێژ یارانی جێک و سەری مێیو بادەی وادەی وێژ یاران جێک و سەر مێیو یاران مێزاندی ئازیز نۆوێ هەر مێیو یاران مێزاندی ئازیز نۆوێ هەر مێیو. بەزمی شەوق و عێژ یاران نێدەرونی جێمەنیە ئانە هیچ نێبۆ یاران نێدەرونی خێمەنیە ئانە هیچ نێبۆ یاران نێدەرونی خێمەنیە. جەژنی سەری ساڵ یارانی کردنی ئازادی جەژنی سەری ساڵ یاران کردنی.